قژەکەشم نەوەریوە، تەنانەت برۆشم نەوەریوە، بژانجیشم نەوەریوە. ئێمە بە خۆشحاڵییەوە لە تاوەری تەندروستی سمارت بە نزیکەی 6 مانگە ئامێری Cooling Cap بەکاردێنین بۆ نەخۆشەکانمان کە چارەسەری کیمیایی وەردەگرن و سوپاس بۆ خوا سوودێکی باشی هەبووە. ئەو نەخۆشانەی بۆیان بەکارهاتووە جۆر و بڕی جیاواز لە چارەسەری کیمیاییان وەرگرتووە و جۆر و قۆناغی جیاوازی شێرپەنجەیان هەبووە، بەڵام زۆرترینیان ئەو نەخۆشانەن کە شێرپەنجەی مەمکیان هەیە. ئامێرەکە لە ڕێگەی ساردکردنی پێستی سەر ئیش دەکات و وادەکات ڕەگی مووەکان کەمترین بڕی کیمیاییان پێ بگات، بەمەش ڕێژەی وەرینی قژەکان زۆر کەم دەکاتەوە و دەتوانین بڵێین بە ڕێژەی 65% بۆ 70% هەڵوەرینی قژەکان کەم دەکاتەوە. زوهرە مەحمود عەزیز، لە ڕانیەوە هاتووم. شێرپەنجەی مەمک بوو، ئازارم هەبوو. سەرەتا هیچ ئازار و شتی نەبوو، بەس دەستم پێی کەوت، لەو دەست پێکەوتنەیەوە چووم سۆنەر و شتم کرد و کوتیان وڵا گرێیە و هاتمە ئێرە کن دکتۆر عەبدولواحیدی. وەڵا ئینجا لە خوای بەزیاد بێ قژەکەشم نەوەریوە، تەنانەت برۆشم نەوەریوە، بژانجیشم نەوەریوە. لە خوا بەزیاد بێ زۆر زۆر باش بوو. داوا لەو کەسانە دەکەم کە ئەو جیهازەی بەکار بێن و بۆ قژیان زۆر زۆر چاکە و دەوەرێ بەو شێوەی نیە بەس قژیان زۆر زۆر ئی من هەر لە خۆی تەنک بوو قژم تۆزێک وەریەوە بەس ئەوە نیە لە خوای بەزیاد بێ زۆر زۆر باش بوو. بۆ ساڵێکە تووشی نەخۆشی شێرپەنجە بووم، شێرپەنجەی ڕەحم و هێلکەدان، عیلاجی کیمیاییم بەکارهێنا، لەگەڵ عیلاجەکە تەواوی مووی جەستەم هەڵوەری، بەڵام دواتر زانیم کە جیهازێک هەیە لە سمارت، ئەو جیهازەم بەکارهێنا مووی قژم و جەستەم هیچ هەڵنەوەرا، هەڵوەرینی زۆر کەم بوو، هەتاکو برژانگ و برۆشم هەڵوەرابوو پێشان، بەڵام ئێستا هەڵنەوەراوە. جیهازەکە تۆزێک سڕبوونی هەیە، بەڵام ئازاری نییە، هیچ ئازارێکی نییە، سڕبوونەکەش بەپێی کات لەگەڵی ڕادێی. ئەو جیهازە ئێستا پێشدان مووی برژانگ و برۆشم هەڵدەوەرا، بەڵام ئێستا بە ئەو جیهازە هەڵنەوەراوە. خوای گەورە بەسەری کردوینەوە بەو نەخۆشیە بەکاری بێنن قژیان هەڵناوەرێ زۆر بە جوانی دەمێنێتەوە دەستخۆشی لێ دەکەم دکتۆر ڕێباز دەستی خۆش بێت دکتۆرێکی زۆر باش و بەڕێزە دەستخۆشیان لێ دەکەم هەموویان زۆر بەڕێزن زۆر بە تەحەمولن لەگەڵ نەخۆشەکان ئیشاڵڵا دەبێ هەوڵدەن باشترین جیهاز بێنن بۆ نەخۆشەکان نەخۆشەکانیش چاوەڕێی جیهازی باش و چاوەڕێی ئیشی باشن لەوە.